نستأنف أعمال لێئێستادا لە نێوەندی پەرلەمانی عێراقدا لیژنەیەک پێکهێنراوە بۆ تاووتوێکردنی گرفتی کێشەی بڕینی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان. ئەوەش مای نیگەرانی هونەرمەندان و شرۆڤەکاران و ڕۆژنامەنووسانی دەڤەری گرمیانە لە کاتێکدا کە هەرێمی کوردستان پەرلەمانی خۆی هەیە کەچی لە نێوەندی پەرلەمانی عێراقدا لیژنە بۆ بڕینی مووچەی فەرمانبەران دروست دەکرێت. پەرلەمانی کوردستان لە کار خراوە، بەڵام ئێستا پەرلەمانی عێراق کاراکراوەتەوە و زۆر بەجدی کارەکە. بەڵێ بۆ تە مەرجایش بۆ خۆمان بۆ کوردیش دیارە بە مەرجعبوونی پەرلەمانی عراقەوە گەێنەکە دام و دەستگا شەرعەکانی هەرێمی کورسان شکستیان پێێنرا و ئەوە گەێنەکە دەسەڵاتی سیاسی لە هەرێمی کورسانە بە تەواتی شکستیان و فراغ دروست بۆ مەشوای کردووە کە حکوومەتی عراقی بێتە ساحەکە و ڕۆڵی دام و دەستگا شەرعی و تەشرەکانی هەرێمی کورسان بین. لە ئێستادا پەرلەمانی کوردستان ماوەی ساڵێ زیادە داخراوە، پەرلەمانی عراقیش کارەکانی کارە کردووتەوە، ئەوان بڕیارە دەنێستا، بەڵام بڕیار لە پەرلەمانی کوردستان نەماوە. ئەندامێکی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان پێنج حزبە حکومڕانەکەی هەرێمی کوردستان بە هۆکار دەزانێت بۆ ئیفلیجبوونی پارلەمان و هاوکە تاووتوێکردنی پرسێکی گەورەی وەک بڕینی قوتی خەڵکی کوردستان لە نێوەندی پەرلەمانی عێراقدا. بەداخەوە کوردستان خۆی پەرلەمانی عێراقی دروست کرد، کوردستان پەرلەمانی کوردستان و عێراقی دروست کرد، بەڵام ئێستا پەرلەمانی کوردستان وا پەخراوە پەرلەمانی عێراق بێچارەسەر ئێمە بکات. بەداخەوە کە کوردستان ئەو پێنج حزبەی کە ململەکانیان قواستەوە بۆ خۆیان وە بەرژەوەندی حزبەکانی خۆیان وایان کرد کە پەرلەمانی کوردستان پەخخەن، ئەویش بۆ جەماوە دڵنیا دەنەکەنەوە ئێمە وەکو حزبی شیوعی هیچ کات لە بەرژەوەندی خەڵک وایان نەکرد، بەشکو بەرژەوەندی تاکی حزبەکان و حزبەکانی خۆیان ئەوان کردووە. هەنگاونان بۆ پێکهێنانی لیژنەوە هاوکە چارەسەرکردنی گرفتی مووچەخۆرانی هەرێمی کوردستان لە نێوەندی پەرلەمان عێراق لە کاتێکدایە کە زیاتر لە ساڵێکە پارلەمانی هەرێمی کوردستان پەکی خراوە و پارتە سیاسی حکومڕانەکانی هەرێمی کوردستان کە بە پێنج حزبەکە ناودەبرێن هیچ هەنگاوێکی جدیانە ناوە بۆ کاراکردنەوەی پارلەمان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.